کەرتی هاتوچۆ کەرتێکی گرنگە، چونکە ڕێکخستنی ناو شارەکان و ڕێکخستنی پارێزگاکان و چۆنێتی ڕێکخستنی هاتوچۆیە لە سەرجەم هەرێمی کوردستان. بۆیە بە بەردەوامی لەم بوارەدا گۆڕانکاری نوێ ئەکرێ و پێشنیاری نوێ ئەکرێ بۆی کە زیاتر ئەو کەرتە بەرەو پێش ببرێ. ئێستاش چەند پێشنیارێک هەیە بۆی کە ئەو کەرتە زیاتر بەرەو پێشچوونی زیاتر بەخۆ ببینێ. بۆ ئەوەی کە ئێمە بزانین ئایا لە کەرتی هاتوچۆیا چی دەکرێ و چی کراوە و بە نیازیشن چی بکەن. لە ستۆدیۆ میوانداری بەڕێز بەهمەن عەبدوڵڵا ئەفسەری ڕاگەیاندنی بەڕێوەبەرایەتی هاتوچۆی یاخود ڕائید بەهمەن عەبدوڵڵا ئەفسەری ڕاگەیاندنی بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانیمان کردووە. کاک بەهمەن بەیانیت باش و بەخێربێیت. سپاس بۆ ئامادەبوونت. با سەرەتا لەوەوە دەست پێ بکەین، باس لەوە ئەکرێ زۆر بۆتە جێگەی مشتومڕ لای بەتایبەتی شۆفێران و ئەوانەی خولیای ئەوەشیان هەیە حەزەکەن ژمارەکانیان بگۆڕن یاخود ئەو ژمارەی کە ئێستا هەیە گۆڕانکاری تیا بکرێت، لەو بارەیەوە چ پێشنیارێکی تازە هەیە، چی هەیە لەبارەی گۆڕینی تابلۆی ئۆتۆمبێلەکان؟ سپاستان ئەکەم. بەیانی بینەران باش. لە ڕاستیدا تابلۆی ئۆتۆمبێل بەڵگەنامەیەکی فەرمییە کە دەدرێتە ئۆتۆمبێلەکان بۆ ناسینەوەیان لە هەموو دنیادا. هەر ئۆتۆمبێلێک بەبێ تابلۆی ئەو تابلۆیی کە بۆی دیاری کراوە لە ژمارەی و لە بەپێی جۆری وڵاتەکان بەپێی وڵاتەکان گۆڕانکاری لە تابلۆی ئۆتۆمبێلەکاندا دەکرێت، بەڵام هەموو ئۆتۆمبێلێک ئەبێت هەڵگری تابلۆیەک بێ بۆ ئەوەی بناسرێتەوە لە کاتی کێشە یا لە کاتی ڕووداوی هاتوچۆ یا لە کاتی سەرپێچیەکا کە شۆفێرەکە پێی هەڵدەستێ. تابلۆ لە عێراقدا لە ماوەی ڕابردوودا گۆڕانی بەسەرا هاتووە، هەرێمی کوردستانیش وەکو بەشێک لە عێراق دەچێتە ئەو چوارچێوە کە گۆڕانکاری لە تابلۆی ئۆتۆمبێلەکاندا بکا، بەڵام لە ئێستایا دیارە حکومەتی هەرێمی کوردستان بە فەرمی ڕاینەگەیاندووە و وەزارەتی ناوخۆ و بەڕێوەبەرایەتییەکانی هاتوچۆی ئاگادار نەکردۆتەوە لەو تابلۆی کە ئێستا لە عێراقدا کاری پێ دەکرێت. ئەوەی کە ئێستا زۆر لە ناو سۆشیال میدیا و هەواڵی گەرمی ڕۆژەکە هاوڵاتیان و بەشێک لە گەنجان با بڵێین پرسیار دەکەن لەسەر ئەو جۆرە تابلۆیە کە ئێستا تابلۆ باریکە جار جار دەیبینین یا تاکو تەرا لە شەقامەکاندا دەیبینین. لە ڕاستیدا تابلۆ دەبێ ڕێکخراو بێ، ئەو تابلۆیەی کە لە حکومەتی هەرێمی کوردستانەوە دەرەچێ لە هەموو پارێزگاکان پێویستە یەک جۆر بێت. ئەم جۆرە تابلۆیە بۆ ئەو ئۆتۆمبێلانەیە یا بۆ ئەو کەسانەیە کە دەیانەوێت سەردانی دەرەوەی وڵات بکەن بە ئۆتۆمبێلی تایبەتی خۆیان، هەڵبەتە لە ئێستادا کرانەوەی سنوورەکان و ئاسانکاری بۆ ڕۆشتنی هاوڵاتیان و سەفەرکردن لە نێوان وڵاتاندا، هاوڵاتیان دەتوانن بە ئۆتۆمبێلی تایبەتی خۆیان سەفەر بکەن لە هەر لێرەوە بۆ وڵاتانی دراوسێ و وڵاتە دوورەکانیش. ئەم تابلۆیی کە ئێمە هەمانە کە ئێستا لە کوردستاندا کاری پێ دەکرێ وەکو پێویست لە هەندێ وڵاتدا زانیاری نەبوو لەسەری، لە ڕەنگە گرفتیان بۆ ژمارەکان هەبوایە، گرفتی خوێندنەوەیان هەبوایە و وەکو پێویست نەزانرایە ئەم ئۆتۆمبێلە لە کوێوە هاتووە و چۆن داخڵ بووە، ژمارەی ئۆتۆمبێلەکە چەنەیە. بۆیە بیر لەوە کرایەوە کە تابلۆیەک ببێ کە هاوشێوەی تابلۆ تابلۆی وڵاتانی دراوسێ و وڵاتە ئەوروپییەکان بۆ ئەوەی ئەگەر ئۆتۆمبێلێک لە هەرێمی کوردستانەوە سەفەری دەرەوەی وڵاتی کرد بتوانرێ بناسرێتەوە و بزانرێ لە کوێوە هاتووە. ئەم تابلۆیە بۆ ئەو کەسانەیە و دێن داواکاری پێشکەش دەکەن بە بەڕێوەبەرایەتی هاتووچۆ، دەچنە بەڕێوەبەرایەتی گومرگ، لە بەڕێوەبەرایەتی گومرگ دەفتەر خروجیان بۆ دەکرێ، ئەم دەفتەرە ماوە و کات و کۆمەڵێ ڕێنمایی ڕێکار هەیە تیایدا دەنووسرێتەوە، پاشان دەنێرێتەوە بۆ بەڕێوەبەرایەتی هاتووچۆ، ئەو تابلۆیانەی لێ وەردەگیرێتەوە، ئەو تابلۆ باریکانەی پێ دەدرێ بە شێوەیەکی کاتی تا ئەو زەمەنەی کە بۆی دیاری کراوە بیەوێ سەفەرەکەت کات، دوای ئەوە دەبێ ئەو ئۆتۆمبێلە بکەوێتەوە سەر باری ئاسایی خۆی و تابلۆ ئاساییەکانی پێوە بکرێتەوە. ئەگەر هاوڵاتیەک بیەوێت ئەو تابلۆیە وەرگرێت پێویستیەکان چین؟ وەکو وتم جارێ ئەبێ ئەو کەسەی کە سەفەر دەکا پێویستە ڕەزامەندی هەبێ بە ئۆتۆمبێلی خۆی سەفەر بکا و تە ڤیزەی هەبێ، پاسپۆرتی هەبێ، ئۆتۆمبێلەکە بە ناوی خۆیەوە بێ، بە ناوی ئەو کەسەوە بێ کە داواکارییەکە پێشکەش دەکات، نابێ ئۆتۆمبێلەکە ساڵانەی بەسەر چووبێ، نابێ حیجزی لەسەر بێ، واتە نیشانەی دەستبەسەراگرتن و گلدانەوە، هەندێک ئۆتۆمبێل هەیە بەهۆی کێشەی کۆمەڵایەتی و هەندێک کێشەی تایبەتییەوە یا کێشەی یاساییەوە نیشانەی گلدانەوەی لەسەرە، ئۆتۆمبێلەکە مافی ئەوەی نییە کە کڕین و فرۆشی پێوە بکرێ یان بچێتە دەرەوەی هەرێمی کوردستان. پاش ئەوەی کە سەردانی بەڕێوەبەرایەتی هاتوچۆ و بەڕێوەبەرایەتی گومرگ دەکا، مامەڵەکانی یەک دەخرێت و لەلایەن ئێمەوە ئەو ئۆتۆمبێلە مامەڵە و ڕێگەپێدانی بۆ دەکرێت کە ئەو تابلۆی پێ بدرێت و بچێتە دەرەوەی هەرێم. ڕێکارەکان بەو شێوازەیە، ئێمە بۆ ئەو تابلۆیە بڕی 55 هەزار دینار وەردەگرین لە لەو کەسەی کە بێت داواکارییەکە پێشکەش دەکا، ئەو بڕە پارەیە تەنها بۆ دروستکردنی پلێتەکەیە. باشە ئەم تابلۆیە پێویستی بەوەیە کە شۆفێرەکە مۆڵەتی نێودەوڵەتی هەبێ، لەگەڵ ئەوەشا ئەم تابلۆیە تەنها بۆ یەک جار بەکاری ئەهێنێ یاخود ئەتوانێ هەچ کاتێک کە سەفەری کرد یا گەشتی کرد بۆ دەرەوەی وڵات جارێک تر بەکاری بێنێتەوە؟ حەتمەن ئەو کەسەی کە سەفەر دەکا کۆمەڵێک ڕێکار هەیە دەبێ هەبێ کە بە ئۆتۆمبێلی خۆی سەفەر دەکا، یەکەم دەبێ ڕێگەپێدانی ئۆتۆمبێلەکەی هەبێ کە سەفەری پێ بکا، دووەم دەبێ پاسپۆرتی هەبێ، سێیەم دەبێ ئیجازەی نێودەوڵەتی هەبێ. دێمە سەر بابەتی تابلۆکە حەزەکەم لەسەر مۆڵەتەکە قسە بکەم. مۆڵەتە نێودەوڵەتیەکە بە جیا یانی بەدەر لە مامەڵەی ئۆتۆمبێلەکە، ئەو کەسەی کە دەیەوێت ببێت بە خاوەنی مۆڵەتی نێودەوڵەتی، چونکە مەرج نییە هەموو ئەو کەسانەی کە مۆڵەتی دەرهێنانی یان مۆڵەتی لێخوڕینی نێودەوڵەتی لە بەڕێوەبەرایەتییەکانی هاتوچۆ دەردێنن بە ئۆتۆمبێلی خۆیان سەفەر کەن، هەندێک لەم بەڕێزانە دەچنە ئەوێ لەوێ ئۆتۆمبێل بەکاردەهێنن، بۆیە دێنە بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی یا بەڕێوەبەرایەتییەکان لە پارێزگاکان لە هەرێمی کوردستاندا. داواکارییەک پێشکەش دەکەن بە مەرجێ ئەو کەسە هەڵگری پاسپۆرت بێت، وێنەیەک لە پاسپۆرتەکەی دێنێ، وێنەیەک لە مۆڵەتەکەی دێنێ، ئەو مۆڵەتەی کە لە بەڕێوەبەرایەتی هاتوچۆکە پێی دراوە، واتە لەو پارێزگایەی کە بووە بە خاوەنی مۆڵەتی لێخوڕینی ئۆتۆمبێل ئەو مۆڵەتە دێنێ، داواکارییەک پێشکەش دەکات لە هەر بەڕێوەبەرایەتییەک، دواجار ئەوەلیاتی یا با بڵێین دۆسیەی ئەو کەسە دەردەهێنرێ پاش ئەوەی کە زانرا ئەم ئیجازەیە ڕەسەنە و لەو بەڕێوەبەرایەتییە کاری دەرهێنان و پێدانی بۆ کراوە، بە نووسراوی بەڕێوەبەرایەتی هاتوچۆی پارێزگاکە ڕەوانەی بەڕێوەبەرایەتی گشتی هاتوچۆی هەرێم دەکرێت لە هەولێر، لەوێ دەفتەر ئەو دەفتەرەی بۆ ئامادە دەکرێت و پێی دەدرێت. ئەم مۆڵەتە بۆ ماوەی ساڵێک بەکاردێت و لە بەشێکی زۆر نزیکەی بە 80 وڵات دەتوانێت ئەو کەسە بەم مۆڵەتە ئۆتۆمبێل لێ بخوڕێ بە پێی جۆری ئەو ئۆتۆمبێلەی کە دیاری کراوە لە ناو ئەو دەفتەرەیا یا بە پێی ئەو ڕێککەوتننامەیەی کە حکومەتی هەرێمی کوردستان لەگەڵ ئەو وڵاتانەدا هەیەتی. دێمەوە سەر پرسیار بەشی دووەمی پرسیارەکە کە دەبێ ئەو کەسەی کە بەڵێ داواکاری پێشکەش دەکا بۆ سەفەرکردن بە ئۆتۆمبێلی تایبەتی خۆی دەبێ هەڵگری یا با بڵێین مۆڵەتی لێخوڕینی ئۆتۆمبێلی نێودەوڵەتی هەبێت. باش بۆ تابلۆکە مەبەستم تابلۆکەش ئەو پرسیارێکی ترم بوو ئەو تابلۆیە یەک جار بەکارێنێ یاخود چەند جارێک کە گەشت دەکات ئەتوانێ؟ ئەم تابلۆیە وەکو باسم کرد هەر بۆ خۆی کاتییە بۆ ئەو ئۆتۆمبێلانەیە کە بەنیازی سەفەرکردنن ئەگەر تۆ سەفەر نەکەی یا ئەو دەفتەری کە بۆت دیاری کراوە بەرواری لەسەرە بە کاتی بەسەرچوونی هەیە وەکو چۆن ساڵانەی ئۆتۆمبێلەکەت بەرواری دەرچوون و بەسەرچوونی هەیە، ئەو دەفتەرە کە پێت دەدرێ بەرواری بەسەرچوونی هەیە لەو ماوە زەمەنیەی کە تۆ بە پێی ئەو ڤیزایی کە بۆت کە دراوتەتێ بتوانی سەفەر کەی، لە دوای ئەوە کە نەتوانی یا با بڵێین کاتەکەی بەسەرچوو دەبێ بیگەڕێنیتەوە سەر باری ئاسایی خۆی، بەڵێ بە شێوەیەکی کاتیە و مامەڵەکەی لە بەڕێوبەرایەتی هاتوچۆ یا بە پێی ئەو زەمەنەیە کە لە پاسپۆرتەکە یا بە ڤیزەکە بۆت دیاری کراوە کە تۆ بتوانی سەفەر کەی بە ئۆتۆمبێلی تایبەتی خۆت. باشە. کاک بەهمەن باسی جۆری ئوتۆمبێلت کرد مەبەستت لەوە چی بوو؟ ئەو جۆری ئۆتۆمبێل تەوان هەموو کەسێک کە دەبێتە خاوەنی مۆڵەتی شۆفێری بۆی هەیە ئۆتۆمبێلێکی ینی ئەو جۆرە ئۆتۆمبیلە لێ بخورێکە لە مۆڵەتەکەدا بۆی دیاری کراواتە من کاتێکە هەڵگری مۆڵەتی تایبەتم ناتوانم ئۆتۆمبیلە گشتیەکان لێ بخوڕم ناتوانم ئەو ئۆتۆمبیلانە لێ بخوڕم کە مۆڵەتەکەم ڕێگە ڕێگەم پێنادا بۆیە دەبێ ئەو کەسەی کە سەردانی دەرەوەی وڵات دەکا بە پێی جۆری مۆڵەتەکەی ئەو ئۆتۆمبێلە بەکار بێنێ لە دەرەوەی هەرێمی کوردستان یا لە دەرەوەی وڵات کە مۆڵەتەکەی ڕێگەی پێ داوە. هەندێ مۆڵەت هەیە، هەندێ وڵات هەیە ئێستا بۆ نموونە لە هەرێمی کوردستاندا کەسی بیانی کاتێ کە دێت بێ بە خاوەنی مۆڵەتی شۆفێری، مۆڵەتی لێخوڕینی گشتی نایەنێ، واتە ناتوانێ ئۆتۆمبێلی تەکسی و پاس لێ بخوڕێ. بە هەمان شێوە بەشێکی زۆر لە وڵاتانەش کە ئێمە سەفەری بۆ دەکەین بە پێی ئەو مۆڵەتەی کە دراوەتێ، ئەو کەسە ناتوانێت لەوێ ئۆتۆمبێلی بارهەڵگر لێ بخوڕێ یا تەکسی لێ بخوڕێ یا پاس لێ بخوڕێ، بەڵکو تەنها ڕێگە پێدراوە کە ئۆتۆمبێلی تایبەتی خۆی لێ بخوڕێ. باشە کاک بەهمەن با لە لە بڵێین لە بواری یاخود لە مەسەلەی ئەو تابلۆی ئۆتۆمبێلە دەرچین بچینە بابەتێکی تر کە گرنگە و ئێستا باس لەسەر ئەوەیە کە چۆنێتی دەرهێنانی مۆڵەتی شۆفێریش گۆڕانکاری بەسەرا بێت لەو بوارەیە چ پێشنیارێک هەیە و چی کرا و ڕێکارەکان چین بۆی کە. باشترین جۆری دەرهێنانی مۆڵەتی شۆفێری بۆ هەرێمی کوردستان دەستەبەر بکرێت؟ لە ڕاستیدا مۆڵەتی شۆفێری یا پێدانی مۆڵەتی شۆفێری لە بەڕێوەبەرایەتییەکانی هاتوچۆدا ڕۆڵ و کاریگەری زۆری هەیە لەسەر شۆفێر لە کاتی شۆفێری کردندا واتە لەسەر شەقام ئەو شۆفێرەی کە تۆ یا با بڵێین سیستەمیکی هاتوچۆی هاوچەرخ سیستەمیکی هاتوچۆی پێشکەوتوو بەوە دێتە بەرهەم کە پێدانی مۆڵەتی شۆفێری بە شێوازێ بێ کە ئەو کەسە دەبێتە خاوەنی مۆڵەتی شۆفێری هەڵگری مۆڵەتی شۆفێری نەبێ بەڵکو بەپێی یاسا و ڕێنماییەکان بە شێوەیەکی زانستی بووبێتە خاوەنی مۆڵەتی شۆفێری. لە هەرێمی کوردستاندا لە ماوەی ساڵانی ڕابردوودا بەشێکی زۆر لە ئێمە چەند جۆرێکی تایبەت مۆڵەتمان هەبوو، مۆڵەتی لێخوڕینی تایبەتمان هەبوو، مۆڵەتی لێخوڕینی گشتیمان هەبوو لە بەرامبەریدا. ئەم مۆڵەتی لێخوڕینی گشتییە شۆفێر دەیتوانی بەم ئۆتۆمبێلە پاس لێ بخوڕێ، تەکسی لێ بخوڕێ، گەڵابە لێ بخوڕێ، شۆفڵ لێ بخوڕێ، هەموو جۆرە ئۆتۆمبێلێک بۆی هەبوو لێ کە گشتی بوو ئەتوانێ لێ خوڕێ. تەیارەمان نەبوو خۆشبەختانە ناتوانین تەیارەش لێ بخوڕێ. بیر لەوە کرایەوە کە ناکرێ یانی بە پێی جۆر و تایبەتمەندی کەسەکان دەبێ مۆڵەتەکە بدرێ بەو کەسەی کە بێ داواکارییەکە پێشکەش دەکا. لە سەروو هەموویانەوە ئێمە بیرمان نەچێ لە ناو سوارڕەوەکانا جۆرێک لە ئۆتۆمبێل هەیە پێی دەوترێ ئۆتۆمبێلی تەکسی. ئەم ئۆتۆمبێلی تەکسییە لە بەشێکی زۆر لە وڵاتاندا وەکو پیشە مامەڵەی لەگەڵدا دەکرێ، واتە ئەو کەسەی کە تەکسی بەکاردەهێنێ بە بێکار دانانرێ. بە پێچەوانەوە لە لای ئێمە ئۆتۆمبێل یان شۆفێری تەکسی یا ئەو کەسەی کە کاری تەکسی دەکات تا ڕادەیەکی زۆر بە بێکار دانرێ. یانی نەچۆتە چوارچێوەی کارەوە، وەکو دەستی کار مامەڵەی لەگەڵدا ناکرێ. بیر لەوە کرایەوە کە شۆفێری تەکسی یا ئەو کەسانەی کە تەکسی بەکاردەهێنن وەکو خاوەن کار مامەڵەیان لەگەڵدا بکرێت، بۆیە حکومەتی هەرێم و وەزارەتی گواستنەوە ماوەی چەند ساڵی ڕابردوو سەرقاڵی ئەوە بوو کە ئەو کەسانەی کە فەرمانبەرن یا پلەبەندی فەرمانبەرییەکەیان لە ئاستێکدایە کە بتوانێ بژێوی ژیانی یا مووچەکەیان بە شێوازێ بێ کە لە ئاستێکدا بێ کە بتوانێ پێی بژین مۆڵەتی لێخوڕین تەکسیان لێ وەربگیرێتەوە. خۆشبەختانە لە ڕێگەی ئەو بایۆمەتریەوە کە کرا ئەو کەسانەی کە دێن داواکاری پێشکەش دەکەن بە بەڕێوەبەرایەتی هاتوچۆ بۆ بوون بە خاوەنی مۆڵەتی لێخوڕینی یا مۆڵەتی لێخوڕینی ئۆتۆمبێلی تەکسی ئێمە داتاکەمان لەبەردەستایە ئەو داتایە ئەگەر بێت و ناوی لەو لیستەدا هەبێ ناتوانێت ببێ بە خاوەنی مۆڵەتی لێخوڕینی تەکسی و پاس دەبێ بە خاوەنی مۆڵەتی گشتی کە دەتوانێ ئۆتۆمبێلی بارهەڵگر لێ بخورێ بەڵام ناتوانێت تەکسی و پاس بەکار بهێنێ. بۆیە بیر لەوە کرایەوە کە مۆڵەتی شۆفێری ڕێک بخرێ بە پێی جۆری ئۆتۆمبێلەکان جیا بکرێتەوە. ئێمە ئۆتۆمبێلی لێخوڕین تایبەتمان هەیە، مۆڵەتی لێخوڕین تایبەتمان هەیە، پاس و تەکسیمان هەیە، ئینشائیمان هەیە، گشتیمان هەیە ئەوانەی کە دەتوانن بارهەڵگر لێ بخوڕن و لەگەڵ ئەمەدا ئەتوانین بڵێین ئەو کاتە عەدالەتێک لە پێدانی مۆڵەتی شۆفێریدا دەبێت کە هەر کەسێک نەتوانێ بەو ئیجازەی کە پێیەتی یا بە بەو مۆڵەتی کە پێیەتی هەموو ئۆتۆمبێلێک لێ بخوڕێ خۆش خۆ ئەگەر هاتوو شۆفێر خۆی داوا بکا بڵێ من دەمەوێ مۆڵەتی لێخوڕینی بەدەر لە تەکسی و پاسەکە کە ئەوە لە ئەگەر بە پێی یاسا لە وەزارەتی گواستنەوە کە بۆمان هاتووە ئەبێ لە ئەو لیستی بایۆمەتریە ناوی نەبێ بەدەر لەوە دەتوانێ ببێتە خاوەنی مۆڵەتەکانی تری لێخوڕین، بەڵام دەبێت داواکاری پێشکەش کا و بەو سوارڕەوەی کە دەبێتە خاوەنی تاقیکردنەوەی پێ بکرێ. کاتەکەمان کەمە ببورە کاک بەهمەن من یەک پرسیاری تر ئەکەم و هیوادارم بە کورتی وەڵام ببەیتەوە بابەتی ئەوەی کە زۆر شۆفێری سەرقاڵ کردووە ئێوەش هەمیشە تەئکیدی لێکەنەوە ئەو کامێرا جێگیرانەیە کە لەسەر شەقامەکان هەیە چونکە ئەمە هۆکارێکی گرنگە بۆ ڕێکخستنەوەی شەقامەکان ئەم کامێرایانە تاکەی هەروا دەبێ ئیش ناکا و یانی جاری وا هەیە تۆ لە شەقامێکا ڕیت دڵنیا نیت ئەم کامێرا ئیشەکا ئیش ناکا. کامێرە جێگیرەکان لە ئێستادا ئیش ناکەن، هەندێک گرفتی تەکنیکی هەبووە، لیژنەی بۆ پێکهاتووە، سەرقاڵی چاککردنین. ئێمە جارێکی کەش باس لەوە دەکەمەوە، زۆر کات باسمان لەوە کردووە، وتوومە هیوادارین شۆفێران سەرپێچی یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ نەکەن بۆی بەڕێوەبەرایەتی هاتوچۆ ئیفلاس بکا. بەڵام بوونی کامێرەکانی چاودێری لە شەقامەکاندا ڕۆڵێکی سەرەکی هەیە لە کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆ، لە کۆنتڕۆڵکردنی خێرایی شۆفێران. لە داهاتوودا ئێمە ئەگەر بێتو ئەو کامێرانە بکەونە کار لە کۆنگرەی ڕۆژنامەوانیان ڕایدەگەیەنین، کەناڵەکانی ڕاگەیاندن ئاگادار دەکەینەوە. بەشێکی زۆر لەم کامێرانە لە ڕێگەی ئەو ماپەی کە جی پی ئێسەوە دیاری دەکرێت، شوێنەکانی دیاری دەکرێت و جێگیر دەکرێت. ئێمە نایشارینەوە، کامێرەکان کامێرەی. ئامێری جێگیرن، بەڵام بەداخەوە هەندێک وەکو باسم کرد هەندێک گرفتی تەکنیکی و کارگێڕی هەبووە، خۆشبەختانە لە ئێستا سەرقاڵی چارەسەرکردنین و لە داهاتوودا وەکو باسم کرد ئەگەر بێت و بکەوێتە کار بۆ بۆ هاوڵاتیانی ڕادەگەیەنین. زۆر سپاس بۆ بەڕێز ڕائید بەهمەن عەبدوڵڵا کە ئەفسەری ڕاگەیاندنی بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانییە. سپاست دەکەین کە ئەمڕۆ لەگەڵمان ئامادە بوویت. بەخێر بێیت. زۆر سپاس.